ئەو خولانەی کە لە وەرزی هاوینا ئەکرێتەوە جا ڕەنگە زۆربەی کات دایکان و باوکان لە دوو بە دوو بیر و بۆچوون سەیری ئەم خولانە بکەن هەنێکیان ڕەنگە بیر و باوەڕیان وابێ کە مناڵەکانیان بۆ ماوەیەکی زۆر ماوەی چەند مانگێکی زۆر هیلاک بووە بە خوێندنەوە پێویست بەوە ئەکا کە لە وەرزی پشووەکانا ئیتر ئیسراحەت بێ لە ماڵەوە پشووێکی چاک بدات بۆ ئەوەی کە دووبارە لە ساڵی داهاتووە بە شێوازێکی باش بچێتەوە سەر خوێندن هەنێکی تریان بیر و بۆچوونیان وایە کە ئەڵێن بۆ ئەوەی مناڵەکەمان لە خوێندن دانەبڕێ فێری تەممەڵی نەبێ پێم باشە کە بچێتە یەکێک لەم خولانە و سوودێکی پێ بگەیەنێ جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانا گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین گفتوگۆ لەسەر گرنگی ئەم خولە هاوینیانە ئەکەین کە لە هاوینانا ئەکرێتەوە بۆ خوێنکاران بێگومان تەواوی ئەم بابەتانە گفتوگۆ ئەکەین لەگەڵ میوانە بەڕێزەکەمان کە ئەویش مامۆستا عومەر محەمەد ئەمینە کە بەڕێزیان یاریدەدەری پەروەر یاریدەدەر و بەڕێوەبەری گشتی. ببورن یاریدەدەری بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانین. مامۆستا گیان سڵاو لێ بێت و بانی و باش. زۆر سوپاس. بەخێر بێی سەرچاوان. مامۆستا با هەر سەرەتا لە گرنگی خولەکانەوە دەست پێ بکەین. هەر بەو وتەیەی کە لە سەرەتایا باسم کرد هەنێ لە دایکان و باوکان ڕەنگە بۆچوونەکانیان وابێ کە بڵێ مناڵەکانم لە پشووی هاوینە پێویستیان بە ئیسراحەتە لە ماڵەوە، هەنێکی تریان ڕەنگە بەم شێوازە بیر نەکەنەوە بڵێ ڕەنگە فێری تەمبەڵییەک ئەبێت لەم ماوەیەدا بەردەوامی هەبێت لە خوێندنا باشترە. بە شێوازێکی گشتی گرنگی ئەم خولە هاوینیانەی کە ئەکرێتەوە بۆ خوێندکاران خۆی لە چیا ئەبینێتەوە؟ دەست خۆش بۆ بەرنامەکەتان. بەخێر بێی دیارە سەرچاوان. خۆی خول نەک هەر بۆ مام خوێندکار بۆ مامۆستاش زەرورە بۆ بۆ کارمەندانی کەی لە سەرجەم سێکتەرەکانی ژیانە زەرورە چونکە ئەگەر خول نەکرێتەوە کەواتە ئەکتیڤ بوون بەهێز بوون لە ژیانە لە گۆڕانکاریە بەدی ناکرێ بۆیە کردنەوەی خولەکان ئێمە باس دەکەین پێش خوێندکاران مامۆستایان ئێمە یەکێک لەو گرفتانی کە ڕووبەڕووی وەزارەتی پەروەردە بۆ تۆی ڕووبەڕووی بەڕێوەبەرێتی گشتی پەروەردەکەمان بۆ تۆ کەمی خولەکانە بەڕاستی جاران بودجەیەکی باش تەرخان دەکرا بۆ خولەکان بەداخەوە ئێستا خولەکان ناکرێت ئێمە ئەبێ ساڵانە خول بکەینەوە بۆ سەرجەم ئەو وانانەی کە دەوترێتەوە خۆی تەربیە مەقولەیەکی عەرەبی ئەڵێ تەربیە عەمەلیەت قابلە للنسیان یعنی کردارێکە لەبیر دەچێتەوە ئەبێ بۆی چی بکەین یعنی ئەبێ ئێمە بۆی ئەم عەمەلیە ئەکتیڤ بکەینەوە لای مامۆستایان ئەبێ بە بەردەوامی خولی بەهێزکردن بکەینەوە ئەمە بە نیسبەت مامۆستایان بە نیسبەت خوێندکارانەوە خۆتان ئەزانن ئێمە ئەوە دوو ساڵە تووشی ئەم قەیرانی پەتای کۆرۆنا بووین ئەم پەتایشە خۆت ئەزانی بۆ خۆی نەیهێشت ئێمە لە پۆلەکانی خوێندنا بمێنینەوە وەکو پێویست چونکە بەڕاستی ئەگەر ساڵێکی خوێندن سەیر بکەین ئەبێ 180 ڕۆژ خوێندکاران لە پۆلەکانی خوێندنا بن 170 بۆ 180 ڕۆژە بەڵام ئێمە خۆمان ئەزانین ئەمساڵ ئەو وەزعەمان بینی و لەوانەیە بە دەیان جار من لێرە لە شوێنەکانی کە مقابەلەم کردووە جەنابیشتان لەگەڵ سەدان کەسی کە هەر لە جەنابی وەزیری پەروەردە تا دەگاتە خوارەوە مقابەلەتان کردبێ کە بینیوتانە وەزعی خوێندن چۆن بووە خوێندن بەو وەزعیەتە ئێمە ویستمان بەڕاستی ئەمساڵ نەبێتە ساڵێک کە حساب نەکرێ یانی سالێکمان دانا ساڵێکی تێپەڕاندن بوو بەڕاستی تێپەڕاندن بوو ڕاستە وەزارەتی پەروەردە پاڵپشتی کارێکی زۆر بەهێزی بۆ ئەم کارە دۆزیوە هەر لە هەورە فێرگەل تەلەفیزۆنی پەروەردەیی چەناڵی ئەنستگرام چەناڵەکانی کە زۆر چەناڵ کە کە ئێمە ئیشمان لەسەر کرد زائیدەن ئیوانە و ئی پەروەردەیش کە کە قوتابخانەی ئەلکترۆنی ناو دەبرێ زۆر کاریگەری هەبوو و تەلەفیزۆنی پەروەردەیش بە بەردەوامی هەموو بەرنامەکانی واز لێ هێنا هەمووی تەرخان کرد بۆ وتنەوەی وانەکان. ئەمە ئێمە ویستمان بەڕاستی خوێندکار ماوەی مادام ناو پۆلی نیە لە لە پاڵ ئەوەی کە پۆلی نیە بتوانین پاڵپشتیکارێکی باشی بۆ بکەین بەڵام هەر هەمووی ناگاتە ئەوەی خوێندکار لە پۆلەکانی خوێندنا بێ. هەمووی ناگاتەوەی لەبەرئەوەی پۆلەکانی خوێندن نەمانتوانی وەکو پێویست بێ بەڵام نەمانی هێشتیش ساڵەکە لەدەست خوێندکار دەربچێ و دایک و باوکی خوێندکار بێتاقەت بن ساڵەکەمان تێپەڕانەوە ئەم قۆناغە زۆر جار لە مێژووی پەروەردەی عێراق و کوردستانا دووبارە بۆتەوە لە ساڵی 74 بینیمان بەهۆی شەڕەوە لە کوردستان و ئەو ئاڵۆزیانەی کە هەبوو بینیمان بە ئیمتیحانێک ساڵێکیان تێپەڕن وەک کاریگەری تا ئێستا ماوە و بینیمان لە دوای 2014 کە قەیرانی مووچە و. پاشەکەوتی مووچە و ئەوانە دەستی پێکرد و قەیرانی شەڕی داعش وانە، ئێمە سەت ڕۆژی ڕێک دوو ساڵ بە بەردەوامی بێجگە ساڵەکانی کە 50 بۆ 40 ڕۆژ بایکۆتی دەوامکردن هەبوو، بەڵام هەر ئەمەش وەکو جاران تێمان دەبەڕان و ئەمساڵیش بەهۆی کۆرۆناوە و پاریش بەهۆی کۆرۆناوە تێپەڕاندنمان کردووە بەڕاستی بۆ پرۆ ئەمە بۆ خۆی ئاستەنگیی گەورەی دروست کردووە. مەبەستەکەی ئێوە لێرە خولەکان دەوری چییە؟ ئێمە کە نەتوانین لە پۆلەکانی خوێندندا بە ڕاستی وەک پێویست وانەکان بڵێین و 170 بۆ 180 ڕۆژەکە دەست بنێین، کەواتە خولەکانی بەهێز ئەتوانن تەعویزێکی باشی ئەمە بکەن و زۆر ڕاستە باشە هەندێ مامۆستا لە عومەر دایکان من و هاتم باوکان. ئەم پرسیارە لە بەڕێزت کەم بمبورە قسەکەشت ئەبڕم جەنابت باسی خاڵێکی جوانت کرد ئەوەی کە بەداخەوە لەبەر کۆرۆنا و ئەوەی کە کلاسەکان بە شێوەیەکی با بڵێن حزوری بەڕێوە نەچوو زۆربەی کات ئەمە خەلەلی دروست کرد لە ئەوەی کە منداڵان بتوانن وانەکان وەک خۆی وەربگرن. بەڕای جەنابت تا چەند پێویست دەکات هەماهەنگییەک هەبێت لە نێوان ئەو خولانەی کە ئەکرێتەوە لە هاوینە لەگەڵ ئەو وانانەی کە بەم شێوەیە بەڕێکرا؟ ئایا پێویست دەکات تەواوکەری یەکتری بن و ئایا ئێوە هیچ هەماهەنگییەکتان دروست کردووە بۆ ئەوەی کە شێوازی وانەوتنەوە لە خولەکانی ئەم هاوینەدا جیاوازتر بێت لەگەڵ ساڵانی پێشوو، بە شێوازێک بێت کە هەم یارمەتی ئەو وانانە بدات کە ئەمساڵ خوێندکار و قوتابی بەڕێی کردووە، هەم وابێت بەهێزییەکی پێ با بۆ ساڵی دواتر؟ پرسیارێکی زۆر جوانە و لە جێی خۆیەتی بۆ ئەم کاتە. دەست خۆش. خۆی بۆ خۆی ئێمە ئامادەسازیمان کردووە وەکو بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانی، بەڵام کۆبوونەوەی ئەنجوومەنی وەزارەت هێشتا نەکراوە. کۆبوونەوەی ئەنجوومەنی وەزارەت نەکراوە بڕیار بدەن لەسەر خولەکان، خولەکان لەسەر سێ شێواز خۆی ئەبینێتەوە. شێوازی یەکەم ئەوەیە کە ئێمە بڕیار دەدەین لە ناوەندەکانی خوێندنا چۆن خول بکەینەوە و لە مقابیلا چی وەربگرین، مەسەلەن هاوکارییەک، مەسەلەن دەعمێ پارەیە لە خوێندکار وەربگرین، بەڵام ئەو پارەی کە ئێمە وەری دەگرین لەوانەیە یەک لەسەر سەتی ئەو پارەیە نەبێ کە شێوازی دووەم و سێیەم باسی دەکەم دەکرێتەوە. ئێمە ساڵان ڕێنماییەکی باشمان هەبووە، ئەو ڕێنمایە لە قوتابخانەکانا ئارەزوومەندانە بووە، قوتابخانەکان بۆ خوێندکارەکانی خۆیان خولیان کردۆتەوە، لە مقابیلە بڕێ پارەی کەم بۆ محازەرات و موەلیدە و کارەبا و سەهۆڵ و ساردەمەنی و هەندێ شت وەرگیراوە بۆ خوێندکارەکان هەر سەرف کراوەتەوە بۆ خۆیان و بۆ مامۆستاکان. ئەمە ئێمە دوو ساڵ لەمەو پێش کردمان، بەڕاستی شتێکی زۆر باش بوو، پێش کۆرۆنا ئێمە ئەنجامماندا و بە داتایش کردمان، زۆربەی خوێندکاران زۆرتری ئەوەندەی دەهاتنە لای قوتابخانە خوێن ئەوەندە نەچوونە دەورەکانی کە ئەوی دووەم و سێیەم کە بۆ باسەکەم قوتابخانە ئەهلیەکانە قوتابخانە ئەهلیەکان کە پێڵێن ناحکومیەکان ناحکومیەکان ئەوانیش بۆ خۆیان بۆیان هەیە لەژێر ڕێنمایی حکومەتا دەیکەنەوە بەڵام تەنها قوتابیانی خۆیان جاران وانەبوو جاران بە کەیفی خۆیان قوتابیان وەردەگرت لەم لا لەولا بەڵام ئێستا تەنها دەتوانن قوتابخانەی قوتابخانەکەی خۆیان وەربگرن ئەویش لە مقابیلا بڕێک پارەی وەردەگرن ئەو بڕە پارە تەحدید دەکرێت. خاڵی سێیەم ئێمە کە باسی دەکەین کە ئەوەیە ئێمە کۆمەڵێ سەنتەر هەیە ئەو سەنتەرانە بە ڕەسمی لە وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرێتی گشتیوە ڕەزامەندیمان داوە پێیان ئەو سەنتەرانەیش دەتوانن بیکەنەوە ئەو خولانە بۆ هەموو قوتابیەکە یانی مەرج نیە هی قوتابخانەیەکی دیاری کراو بێ بۆی هەیە لە هەڵکەوتۆ لە ڕەنگینۆ لە شیرینۆ بۆ نمونە لە ئەی قوتابخانە لەو قوتابخانانە سەردان بکەن بچن ئەمانە تەقریبەن پارەکانیان زیاترە بۆ پارەکانیان. سەنتەرەکانیش ئێوە چاودێرن مامۆستا هەر بەسەریانەوە بۆ بابەتەکانی کە دیاری ئەکەن ئەو بە وانانەی کە تەئکید ئەخوێنرێت بۆ ئێوە بۆیان هەموو دیاری ئەکەن؟ خولێک بۆ هەموو سەنتەرێک ئێمە چاودێرین بەسەریانەوە بەڵام لەوانەیە ئێمە ئەو چاودێریە زۆر توند نەبێ وەکو ئەوەی لە ناو مەکتەبەکانا بێت، چونکە لە مەکتەبەکان خۆمان بە بڕیارێکی وەزارەتی پەروەردە لیژنە دروست دەکرێ، مدیری مەکتەب لەگەر معاون ڕاستەوخۆ سەرپرشتی دەکەن، بەڵام سەنتەرەکە خۆی سەرپەرشتی دەکا، مەسەلەن سەنتەرێک هەیە داوا دەکا مامۆستایانی باشی سلێمانی کێ هەیە لە زمانی ئینگلیزیدا دەچن لەو سەنتەرە دەرس دەڵێنەوە، یانی تەقریبەن زەبتکردنی ناو ناوەندەکانی خوێندن زەبتتر دەبێ، باشتر دەبێ و من ناڵێم لە ڕووی کوالێتو ناتوانم بڵێم سەتا سەد ئەم باشە یا ئەوە چونکە ئەوە لە تەجروبە و لە بەدواداچوون دەردەکەوێ بەڵام لە ڕووی مادیەوە زیاتر خزمەت بە خەڵک دەکا خەڵک زیاتر ڕوو دەکاتە کوێ ئەو سەنتەرانەی ئێمە کە لە ناو قوتابخانەکان بەڵام تا ئێستا ئێمە نازانین دەیکەینەوە یا نایکەینەوە، بەڵام ئینشاڵا لەم هەفتەدا پێنجشەمەدا کۆبوونەوە دەکرێت یا لە پێنجشەمەی داهاتوو بڕیار دەدرێت، چونکە ئێمە کێشەی کردنەوەی خولەکان کێشەمان کۆڤید 19 یە ئێمە نەمان دەتوانی خوێندکار بێنین و دەوامێکی ڕەسمی کە بە بە بڕیار ئەبێ دەوام کا قوتابخانە نەمان دەتوانی بیکەین خۆتان بینیتان ئایا چۆن دەتوانین ئەو سەنتەرانە ڕێکخەین ئەبێ ئەو سەنتەرانە یەکەم ئەبێ ژمارەی پۆلەکان کەم بێ ئەبێ لە ژێر ڕێنماییەکی توند و تۆڵی تەندروستیا بن ئەمانە هەمووی دراسە دەکرێ ئەوسا دەیکەنەوە بەڵام خۆی بۆ خۆی ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە بیکەینەوە نابێ بیر لە نەکردنەوەی بکەین بەڕاستی من لەم مینبەرەوە کە قسە دەکەم ئەوە لەوانەیە ئەم قسە بۆ هەم بۆ وەزارەتی پەروەردە بێ و بۆ بەڕێوەبەرتی گشتی بێ هەرچەند من خۆم لە بەڕێوەبەرتی گشتیە خۆمان قسەی ئەوەمان هەیە کە دەبێ بکرێت چونکە بەڕاستی ساڵەکانی پێشوو ئێمە قەیرانی خوێندنمان هەبووە نەمانتوانیوە خوێندن بە ئاستی زانست و زانیاری بە تەواوەتی بگەینە خوێندکاران ئەم خوێندنە ئەتوانین بەشێکی تەعویزەکەی کەواتە بکەینەوە. لە پلانتانا هەیە ئەگەر ئەمساڵ قەرارتان لێیە ئیتر بکرێتەوە خولەکان درێژە پێدەری ئەو وانانە بێ یاخود وەکو تەعویزێک وابێ بۆ ئەو وانانەی کە لە دوو ساڵی ڕابردووە لە دەست ئێمە خوێندکاران چووبێت؟ پێشنیارێکی کەمان هەیە بۆوە بۆ ساڵی داهاتوو مەسەلەن ئەگەر بڕیار بێ مەسەلەن یەکی دە دەست بکەین بە دەوام محاوەلە دەکەین ئەگەر وەزعەکە لەبار بێ پێشی بخەین مەسەلەن بیکەینە یەکی نۆ یانی بیکەینە یەکی نۆ بۆ ئەوەی بتوانین ئەگەر هەر یەکی نۆش نەمانتوانی یەکی دە دەستمان پێکرد بتوانین لە ماوەی مانگێک بۆ زیاتر تەعویزی ساڵانی پێشوو بدەینە مەسەلەن بۆ نمونە بازنەی یەکەم پۆلی یەکەم و دووەمی بنەڕەتی لەگەڵ سێیەم بازنە کە ئەو سێ پۆلەیە یانی ئێمە وامان پێشنیار کردووە و یانی هەتا پێشنیارەکانیش گەیشتۆتە سەنعی قەرار و بڕیاردان کە پۆلی ئەو پۆلانەی بازنەی یەک زیاتر کاتیان بدەینێ مەسەلەن پۆلی یەکی بنەڕەتی پیتەکانیان کەمتر خوێندووە بۆ نمونە ئەمە قسەی زۆر هەڵدەگرێ بەڵام لای من لەوانەیە بە عەکسیشەوە بێ باسی عەکسەکەی ئیسە ناکەین بەڵام بڕیارەکە وایە کە زۆرترین کات بدەین بەمانە زۆرترین کاتیان بینێ پێش ئەوەی بچینە سەر پۆلی دوو و سەرجەم پۆلەکان بگرێتەوە لە یەکەوە تا دوانزە لە پۆلی یەکەوە تا دوانزە سەرجەم پۆلەکان بگرێتەوە بۆ ئەوەی بتوانین لە ماوەی مانگێ مانگ و نیوێکە کە بەڕاستی ئەگەر مانگ و نیوێک بە دەوامی بەردەوام و تەناوب نەبێ وەکو ئێستەی کە کردمان بەهۆی کۆرۆناوە بەردەوام یانی مانگ و نیوێک بۆ خۆی بەڕاستی مانگێک بۆ خۆی تەعویزێکی باش دەتوانین بە خێرایی ئەو مادانەی کە نەخوێنراوە لە ساڵانی پێشوودا ئێمە دەتوانین ئەو تەعویزە بدەینەوە. زۆر باشە جا لەوانەیە ئێستا چون ئەم ساڵی خوێندنە وا بەڕێکراوە زۆرێک لە دایک و باوکەکان ترسێک لە دڵیانا هەبێ مامۆستا عومەر پێیان خۆش بێ ئەم هاوینە زیاترین سوود بگەیەنن بە منداڵەکانیان هەر بۆیە لەوانەیە زیاترین خولیان پێ بەشداری بکەن، بیرکاری، فیزیا، هەموو ئەمانەیان بنێرن و ئەمە وا بکات کۆمەڵێک لە بوارەکانی دیکە وەک وەرزش، وەک هونەر پشتگوێ بخرێت لەم ڕاست. هاوینەدا. بە پێی ئەزموونی بەڕێزت تا چەند پێویستەکە ئەم بوارانەش گرنگی خۆی پێ بدرێت بە تایبەت لە هاوینانا؟ من ئەم فکرەیەکی زۆر جوانە ئەمە خۆ تۆ یانی وات کرد بیرخستنەوەیەکی باشت کرد بۆ من یانی هەر لە بەیانی قسە لەسەر ئەمە بکەم بەڕاستی بیر لەوە بکەینەوە خۆی ئیعلام چییە ئیعلام من خۆم پیاوێکی ئیعلامی بووم یانی دە ساڵ سەرنووسەری جەریدە بووم ئیعلام خۆی بێ بە دوای ئەوەدا بگەڕێت لە کوێ بتوانێت حکومەت دەرکی بە شتێک نەکردو خۆ لەوانەیە ئێمە دەرکمان پێ کردبێ لە لایەنیکەوە بەڵام ئەم توانێت بیوروژێنێت ئەمە ئیشی ئیعلامە یانی یەکێک لە من دڵخۆش بووم لەم ڕۆژانە لە مەراسیمێک بووم لە مەراسیمی ڤیستیڤاڵی گەلاوێژ بوو لە کۆتا ڕۆژێ باسی ئەوە کرا کوردسات خەڵاتێکی تایبەتی وەرگرتووە لەسەر ئەو بەرنامانە و کارەکانی کە توانیویەتی بەڕاستی ڕای ڕاگرتنێک بکات نەک هەر ڕەخنە بگرێت و هەر قسە بکات لەسەر ئەوەی ڕەخنەیەکی بنیادنەر نەبێ ڕەخنەیەکی بنیادنەر لەسەرەوە من ئەوەندەی ئاگادار بووم باس کرا و وتیان خەڵاتی یەکەم من زۆر پێم خۆش بوو هەر ئێستەش لەم مینبەرەوە کامە کرا ئێمە بیر لەوە بکەینەوە بیر لەوە بکەینەوە من هەر ئەمڕۆ ئەو بەشە هەر بەشە ڕاستەوخۆ خۆشم سەرپەرشتی دەکەم سەرجەم چالاکی هەر دوانزە پەروەردەکە هەر ئەمڕۆ ئێمە چالاکی وەرزشی هونەری بیر لەوە بکەینەوە پێشنیار ئامادە کەین خول بکەینەوە بۆ مناڵان بۆ چالاکی هەم وەرزشی هەم بۆ مۆسیقا هەم بۆ هونەر هەم بۆ بەڕاستی نیگار کێشان یانی ئەمە زۆر گرنگە یانی من هەموو کاتێ قسەیەک زۆر دووبارە دەکەمەوە ئەڵێن پۆلەکانی خوێندن ئەگەر بێت و چالاکی هونەری و وەرزشی، کە ئەڵێی چالاکی هونەری یانی مۆسیقا، نیگارکێشان، شانۆی لێ جیا بکەیتەوە، ئەڵێم تەنها ڕیحلەکان دەمێنێتەوە، یانی کەس نامێنێ ڕەنگە لەناو خواستی پۆلەکان، یانی خوێندکاریشی زۆر بۆ کاریگەری نەما، نەبێ. یانی ڕیحلە کچ کارێگەری نییە ئینسانی لەسەر، کەواتە خوێندن بەبێ چالاکی یانی ڕۆحی هیچ لەبەرا نییە. وجودێکی نییە، ڕاستە لە ڕاستە. دنیایش وایە، هەر لە دنیایشدا یانی ئەگەر ئێمە میللەتێکی زیندوو بین بمانەوێ دەربکەوین بە وەرزشەوانێکی باش دەرەکەوین، بە شانۆکارێکی باش دەرەکەین، بە مۆسیقا دیارێکی گەورە دەردەکەوین، یەکێک لەوانە بە نیگارکێشێکی زۆر گەورە دەردەکەوین و بینیومانە ئەو دەوڵەتانەی کە دەرکەوتوون نیگارکێشەکە بووە بە ڕەمز بۆی یانی وڵاتەکەی دەرخستووە، ئێمە ئەبێ بیر زیاتر لەوە بکەینەوە کە کار لەسەر ئەوە بکەین بتوانین لەپاڵ خولەکانی وانەکان کە باسمان کرد لە پاڵ خولەکانا بتوانین خولی چالاکی وەرزشی و خولی چالاکی هونەریش گرنگی پێ بدەین و زۆر بیکەینەوە. باشە جا مامۆستا بەردەوام خوێندکارانی دوانزەی ئامادەیی لەگەڵ دەستپێکی پشووەکانی هاوینە ڕەنگە یەکسەر خەمی ئەوەیان لا دروست ببێ ئەوانەی کە ئەو ساڵە ئەچنە ئەو پۆلەوە حەز بکەن کۆمەڵێک خول خول بۆ بەهێزکردنی وانەکان بکرێتەوە بۆ ئەوان چۆن چۆنیە ئەمساڵ چەند مەبەستت بیرتان لە. پۆلی دە و یانزە و دوانزە؟ دوانزەی ئامادەیی ئا بەڵێ دوانزە بۆ ئەوانەی کە خۆی. ئەیانەوێ بۆ نمونە لە ساڵی داهاتووا نمرەیەکی باش تەواو. بەدەست بێن مستەقبەلی تەواوی ساڵەکانیان لەسەر ئەو ساڵە وەستاوەتەوە بۆ ئەمان چیتان کردووە بۆ خۆی ئەمساڵ؟ بەڕاستی من یەک شت بۆ جەنابت بڵێم یەکێک لە هەرە موزەحیترین ئەو مناڵانەی کە لەم وڵاتە موزەحی بوون بەڕاستی پۆلی دوانزەی ئەمساڵ دوانزەی ساڵێکی کە دوانزەی ساڵێکی داهاتووش چونکە دەی ئێستا ئەمساڵ هیچیان هیچیکی وایان نەخوێندەوە کە لە دڵمان پێی خۆش بێ موادەکانیان بە بە 170 و 80 ڕۆژەکە تەواو نەکرد یانزەی پاریش هەر بە هەمان شێوە خۆتان زان کۆڤید 19 ئێمە لە 26 ی دووەوە دەرسمان وەستان یانی 26 ی دوو وەستانمان و بۆ خۆی دە و یانزە ئەمە کاریگەری لە دوانزە بێت چونکە خۆت ئەزانی مەسیری ئێمە بەستراوە بە پۆلی چەنەوە بە پۆلی دوانزەوە مەسیر لێرە وایە تەمەنام دەکرد ئیمتیحانات وا نەبایە تەمەنام دەکرد بەو شکڵە نەبایە تەمەنامان دەکرد ئێمە خوێندنی پیشەییمان وا بەهێز بکردایە خەڵک شەڕی بکردایە لەسەر خوێندنی پیشەیی نەک لەسەر ئەوەی شەڕەکە بۆ طب و هەندەسە دەرەجە بێنێت و دەرچێ بۆیە ئەوان مزەحیترین تەبەقەن مزەحیترین ئەم سێ پۆلە دەی پار یانزەی پار و دەی ئەمساڵ، یانزەی ئەمساڵ، دوانزەی ئەمساڵ، یانی ئەم سێ پۆلە زەحیترە و من لێ هەر لێر لەم مینبەرەیەوەشەوە داوا دەکەم مامۆستایانی ئامادەی ئێستا ئاگام لێ دەورەکانیان چڕ کردۆتەوە لە سەنتەرەکان چونکە هێشتا ئێمە بڕیارمان نەداوە لە قوتابخانەکان بکرێتەوە و ئینشەڵا بڕیارێکی باش دەدەین بکرێتەوە بە چڕی لەبەر خاتری دارایی خوێندکاران بەڵام سەنتەرەکان هیوادارم بتوانن پارەکان بەو شکڵە بێ کە لەگەڵ توانای خەڵکا بێ بۆی خوێندکارەکان بگونجێ. زۆرترین خەڵک بچێتە ئەم خولانەوە ڕاستە. چونکە نەیتوانیوە ساڵەکانی بە ئەکتیڤی تەواو بکا بۆ ئەوەی بتوانێ ساڵی داهاتوو لە دوانزە تا بتوانێ نمرەیەکی وا بێنێ دڵخۆش بێ هەم بۆ دایک و باوک و هەم بۆ خۆش و هەم بۆ داهاتووی زۆر مناڵەکانیش. زۆر بە هیوای سوپاس ئەو. مەمنون بە ئامادەبوونی دەستەکانت بەڕێزت خۆش بێ مامۆستا سوپاس گیان. بۆ زانیاریەکانت بە هیوای ئەوەی کە ئەو هەنگاوانە و ئەو هەوڵانەی کە جەنابت باست کرد جێبەجێ بکرێ بۆیە کە قوتابیان ئەوەنەی تر زەرەریان بەرنەکەوێ.